لە پێنجەمین فستیواڵی لاوانی کوردە لە ویلایەتی فلۆریدای ئەمریکا کۆمەڵێک چالاکی سیاسی هونەری زانستی وێژەی و کولتوری سەبارەت بە کورد و کوردستان بەڕێوەچوون. ئێمە هەدەفی فستیواڵەکە نەک هەر ئەوەیە کە گەنجێ مەکۆکەینەوە. ئێمە ئەمانەوێ بە کوردەکان بڵێن کە ئێمە سنوور نابینین کوردستانی یەک پارچەیە باکوور و باشوور و ڕۆژهەڵات و ڕۆژاوا کە گەنجەکان کە یەم بۆ ئەم فستیواڵە هەز ناکەن کە خەڵکی پارچەیەکی کوردستان واز دەکەن هەموویان خەڵکی یەک کوردستان. بەڵام ئێمە هەر نەک فستیواڵەکە مەبەستمان ئەوەیە کە بتوانین گەنج کۆکەینەوە، زیاتریش مەبەستمان ئەوەیە کە بتوان گەنجەکان سوودێکیان هەبێ نەک بۆ کۆمەڵگای ئەمریکا، کۆمەڵگای کوردستانیش کە بتوان بڕۆنە بۆ کوردستان، لە کوردستانیش یارمەتی کوردستان یارمەتی لە ناو حکومەتا کار بکەن، لە ناو پرایڤێت سێکتەرا کار بکەن و کوردەکانی ئەمریکا، گەنجەکانی ئەمریکا کۆیان بکەینەوە، لۆبیەکی بە قوە دروست کەین کە سبەینێ هەر کێشەیەکی کورد هەبوو لە ئەمریکا ئێمە لە ڕێی گەنجەکانمانەوە بتوانین حەلیان کەین. جا ئەە بوومە گەلە گرینگە کە ئەم هەموو کوردێت هەر چاپارچی کوردستانە تینە ناف بەحسی مەسلێت نوکە یە گرنگت کەین. ئەە ئیکل گرنگێت فێ فستیڤالیە کە ئەم شانازیە پێت بینین. کاریگەری هونەر و باسی مێژووی سینەمای کوردی یەکێک لە تەوەرەکانی باسی فستیواڵەکە بوو. ئەس گەلێکی خۆش بووم هاتم ورا ئەسەر دیروکە سینەمای کوردستانی ئاخەوێ بووم. و من دەخواست جوانی من کورده و ولات پارێزین کورده بزانه بن چی قەس سینمای کوردستان سینمای کوردی گرینگه جبر دیروکه مده ام گەلێک زاروتی و زحمت دیتن جبو ویا چه فیلم چه سینما و چه دیروکه مده آنی وان بر چوان ایرو گەلێک جوانی من وان دارنانه از گەلێک خوش بوم و داخوازیا مە جوانی من برا بزانە بن دیرۆکا مە چاندە مە هونەری مە برا دەنگ بدە دەولەتە دنێ و وڵاتی دنێ ئەم دەخوازن دەنگی خوا و دیرۆکا خوا بدنە دەنگی وڵاتی جودا وڵاتی هەموو دنێ. فستیواڵی ساڵانەی لاوانی کورد لە ئەمریکا دەرەتانێکە بۆ ئەوەی گشت لاوانی کورد لە دەوری یەکتر کۆکاتەوە تاکو بەم چەشنە کولتور و ناسنامەی خۆیان لە تاراوگە بپارێزن. زۆر خۆیان ماندوو کرد بوو بۆ ئەوەی هەموو ڕەنگەکان لە هەر چوار پارچەی کوردستان و لە سەرتاسەری دنیا بەشداری بکەن لە فستیواڵی لاوانی کورد لە ئەمریکا. دەستچاویان خۆش بێ. سپاسی کوردستان تیڤیش دەکەین کە ئامادە بوون لێرە دەورێکی زۆر باشیان بینی. کوردستان ئەگەر لەسەر عەرزی واقع وڵاتێکی دابشکراوە ئەوە لە خەون و خولیای ئەم قوتابی و خوێندکارانەی کوردە لێرە لە وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا وڵاتێکە کە هیچ هێز و سنوورێک ناتوانێت دابەشی بکات. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، مەیامی، فلۆریدا.